ئەوەی شەهیدان تەواو بوو، ڕاپۆرتی شەهیدان، یانی ئەوەی کە پەیوەندی بە کاروباری شەهیدانەوە هەبوو. ئێستا پەیڕەوی ناوخۆ ماوەی پاش ئەوە هیچ نامێنێت. پەیڕەوی ناوخۆ کەی تەواو دەبێت؟ تەواو بووە، تەواو بووە، لەسەر کاغەز تەواو بووە، بەس ماوە پەسەند بکرێت. ئەو موناقەشەکانە چەنی پێ ئەچێت؟ سەعاتێک، سەعات و نیوێک. دوای ئەوە چی؟ چونکە ئەبێت هەمووی بخوێنرێتەوە. دوای ئەوە هیچ تر نامێنێت. هەر ئەنجومەنی سەرکردایەتی هەڵەوژێردێت کاک فەرید. ئەنجومەنی سەرکردایەتی. بەڵێ، ئەم ئەمڕۆ هیچەوە کۆتایی هاتووە، بەڵام یا سبەی یا دووسبەی. کاک فەرید، یانی دەوترێت کارەکانی سێیەم ڕۆژی کۆنگرەش ئەمڕۆ بە کۆتایی هات، تەواو؟ نا، کۆتایی نەهاتووە. کاک فەرید، دەوترێت زۆرترین مشتومڕ لەسەر پەیڕەوی ناوخۆ ماوە. دەوترێت زۆرترین مشتومڕ لەسەر خاڵەکانی پەیڕەوە. دەستی پێ نەکردووە. نا نا، هێشتا دەستی پێ نەکردووە. ناکۆکی نییە، ناکۆکی نییە، چونکە لە ناو قاعەکە نا، بەڵام لە لوجنەکانە کۆتایی هاتووە، بە حازری ئەچێتە ئەوێ، لەوێ پەسەندی ئەکەن، ڕەنگە شتێک دەستکاری بکرێت و کۆتایی. بابەتی جێگری سەرۆکی یەکێتی، سەرۆک جێگری ئەبێت، ئەوە لەنێو پەیڕەوە یەکلاکراوەتەوە یاخود ئەبێت بۆی زیاد بکرێت؟ پەیڕەو من نەمبینی لە پەیڕەوە هەبێت، من نەمبینی، بیرم نایەت هەبێت، بیرم نایەت خوێندی بێت. باشە، شێوازی هەڵبژاردنی ئەندامانی ئەنجومەنی سەرکردایەتی چۆنە؟ لیست. ئەو لیستە کراوە، ئەو لیستانە چۆنە؟ ئەگەر بۆمان ڕوونکەیتەوە. چەند لیستەیە؟ 61 کەس ئەتوانن لیستێک دروست کەن، دوو 61 کەس ئەبێتە دوو لیست، ئەچێت بۆ هەڵبژاردن، ئەوەی کە زۆری نەیهێنا ئەوە. ئەو لیستانە لەسەر ئەساسی چی دائەنرێت؟ لەسەر ئەساسی هاوپەیمانی نێوان ئەندامانی سەرکردایەتی، یانی 61 کەس بەیەکەوە لیستێک دروست دەکەن. ئەگەر یەک لیست بوو، تەنها یەک لیست بوو، پێویست بە هەڵبژاردن ناکات. کاک فەرید، بۆ کامێرا. بە دەنگدانی پێشبینی چەند ڕاستەوخۆ. لیست دەکرێت؟ یا یەک یا دوو، یا یەک یا دوو. کاک فەرید، کاک فەرید گیان، بۆ کامێرا سیاسی و قسەکەم. سەرکردایەتی کاک فەرید. ئەنجومەنەکانی تر سەرۆکیان هەبێت، واتە جگە لە دەسەڵاتەکانی سەرۆک ئەوانیش سەرۆکیان هەبێت. لەم بارەی هیچ پێشنیارێک کراوە؟ یعنی ئەو ئەنجومەنانەی تر هەر یەکێک سەرۆکی خۆی هەبێت؟ مەکتەبی سیاسی هیچی نابێت اعتیادیە، یعنی ئەی سەرۆکی مەکتەبی سیاسی هەر ئەی سەرکردایەتی کاک فەرید، بۆ کامێراکان، بۆ کامێراکان. مەکتەب سیاسی ئەوە ئەنجومەنی سەرکردایەتی ئەنجومەنەکانی تر، کاک فەرید، ئەنجومەنەکانی تر سەرۆکیان ئەنجومەنێکی تر هەیە جێی ئەنجومەنی ناوەندی پێشوو ئەگرێتەوە، بە ناوی پشتیوانی، دەسەڵاتێکی دیاریکراوی ئەبێت، بەڵام لە ئاستی سەرکردایەتی نییە، لە ئاستی خوار. سەرۆکیان هەبێت کاک فەرید، ئەنجومەنەکانی تر؟ بەڕاستی بیرم نایەت، بەڵام ئەکید یاری لێپرسراوێکی هەر ئەبێت. کاک فەرید. ئەمڕۆ ئەو بابەتە کە پەیوەندی بە پێڕەوە هەیە کۆتایی. بە شێوەیەکی گشتی هەنگاوەکانی کۆنگرە چۆن بەڕێوەچوو؟ تا ئێستا هیچ کێشەیەک بەڕێوەچوو، هیچ کێشەیەک نەبوو. دەست خۆش. مناقەشاتەکانیش ئازادانە. کاک فەرید، بەپێی پەیڕەوی ناوخۆی یەکێتی بە دەسەڵاتەکانی سەرۆک زۆرتر کراوە، ئەمە لەسەر ئاستی نا، زۆرتر نەکراوە، بەڵام تەنزیم کراوە و بە دڵنیایەوە سەرۆک دەسەڵاتی زۆرتری هەیە لە ئەندامی ئاسایی لە هەموو شوێنێکە. کاک فەرید، تاوەکو ئێستا چەند لیست هەیە بۆ سەرکردایەتی، ئەوەی کە ئێوە ئاگادار بن؟ تا ئێستا هیچ لیستێک نییە، چونکە ئەوە پێش هەڵبژاردن دەرەکەوێت. ئەگەر هەبێت تەسەوڕەکەم یا یەک یا دوو بێت و ڕەنگە هەر یەک چیش بێت. ئەگەر یەک بوو بەبێ هەڵبژاردن، تەنها بەڕاستەوخۆ. بۆ بێ ڕێکەوتن بکرێت لە نێوان ئەندامانی کۆنگرە ئەگەر یەک لیست بێت؟ نا، شەرت نییە، بەڵام ئەتوانن، یعنی ئەو مافە دراوەتە هەموو هەر گروپێک لیستێکی 20 کەسی، 30 کەسی، 40 کەسی پێک بێنێت، کە بوون بە دوو لیست، هەر ئەندامێک ئەتوانێت لە کاتی دەنگدانی یەکێکیان هەڵبژێرێت، ئەوەی کە زۆرینەی هێنا ئەوە دەرەچێت. دەست خۆش بێ. کێن ئەو کەسانەی مایکانەمان دوای با کۆتایی پێ.